دەگەڕێنەوە کوردستان و کەمێکی دیکە هەڵبژاردنی یانەکانی کوردستان لە شارە جیاوازەکانەوە دەست پێدەکات و بۆ ماوەی دەڕۆژ بەردەوام دەبێت. ڕاستەوخۆ لە هەولێر و لە سلێمان و لە دهۆکەوە پەیامدێرانمان نوێترین زانیاریمان لەبارەی هەڵبژاردنەکانەوە پێدەڵێن. سەرەتا دەڕۆینە دهۆک و پەیامدێرمان ئاڵان حوسێن لە دهۆکەوە لەگەڵمانە کە هەڵبژاردە یانەکانی ئەو شارە ئەمڕۆ ناکرێت و بۆ کاتێکی دیکە دواخراوە. ئاڵان سڵاوت لێبێ، زانیاری زیاتر تایبەت بە هەڵبژاردنی یانەکان چیە لایت؟ بله هر کار دم تا همو تماشا وان کردستان 24 باش بیتن و کدیا رو تا ماجه پیدای که افریکا ده دست حلب جارتن سروک و دسته این کارگری نیانه کردستان اینه کرن این پارزگاه دو که جیبتن دو یانه آن بجین هات نپاش اخصن او جیانن آکره و بردرش بون اجبر که دیاره بردرش هندک آریشه بون که لیسته و دسته و گشتی دا و که روبری و ورزشی سر پوزارت و ورزشو لوان و اوراشنبیری ورزشو لوان و دا دیار کرن که و آریشه که لیسته و دسته و گشتی دا هبو هر دیسان الدیف زانیاری کردستان 24 که آن آریشه کادیش هبو او جی آریشه و برهنان بو کل دورمان دوری یا نه هندک دکان آوا کنه دیار آریشه که ده بوه هشتا صافی نبوه اجبر اندجی سروک یا نه بردارش حسیب محمد بریار دابو خو نهل بجرته بوه هر دیستان گلوه یا نه آکره که ده هر دوت روشه که دای نکرن او جیش بر یا نه بردارش هات پاش اخستن که اویجی صلاح ابراهیم کنی که سروی که اویجی بریار ده خو نهل بجرته و لی بجین هل بجارتنه نیانه اندی ده نکرن که صبای جوانه باجر دوه کل سنتری که یانه گاره و سنحاریب هل بجارتنه دو به نکرن گاره جی که شروان بشار سروی که بری نکه البره خوب هل بجرته و هردیسان سنحاریب سروی که کنی خودیار کرد یک خوب هل بجرته اویجی دوت ربن که یک شوارزوان درنیم پارزگاه دوه که پیشتر جی سروی که آنها سن حاری بو هردسان دو کو زیروانی هر دوکان جی دسته نوان بره کو سروکاتی ها بجار اسماعیل و هردسان بله الان پرسیاری ود لیده کم تایبت بسروکی یعنی زخو که حکمت محمد بریار بوله سرطا دا خوی حال نبو جیرتوا بلام رئیس دا قصی اوه هیا که جاره چی دی که خوی حال بجیرتوا نویترین زانیاری لایتو چی آیا دمینه توا یا خود جاره چی دی که خوی حال نبو جیرتوا بتایبت لیست دا دنگوی گرانوی عبدالوهاب محمد جاره چی دی که تاوکو ببیتوا سروکی یعنی زخو بله هکار بیشین شهر مازان هر سر کارگیری آن آزاخوه و همی آنه این پارزگاه دو کش سر جمع ده یانان پتر یاوان ده بیشین سر که تو خوال بشن نو هنده کاشی سر که تو دیار نکری یکو دو خوال بشن لیان آزاخو تا نها و گوته آماجه بیتای دست پی که حکمت محمد کو سر که نهای بر وقت دگل دسته کاخو اوی بریار دابو خونه هل بجرته ولی دهی دو ماهی کن بنده او سا دیار اندام نیو گواشتن لکری اوی بریار داخو پل بجرته و هر دیسان عبدالله محمد ایسا یعنی بیشین بحث جاده ورشیل سرانسری کردستانی که دیوه گریته و من پیوندی بکریه و کوی دا دیار کردن تا نهای بریار نده خو پل بجرته و لی دیار دسته که آیا بریانه ها ادگل هندی بیشین پشتوان و حجکرین ورشه فشاره که مازن اخصیه سروی کسی و داخل جد کن خو پل بجرته و هر دیسان دنگوی و اکی جی ها بو کلیسته اکادیب ناوه چیا شفیق که بریانه ها جی سروکاتیان ها زاخو کریه که او جیب لیسته که بهش دار بین یعنی الویره هم بیشین سه سروک گل سه دسته ها که وقت بیشین هفرکی سر دست و اینان آنا زاخو دکن تنه الویره و ساله یعنی اندیجی که حطانی که بیشین اندک شوانا شیخان و آمدی اوان بریار دای او سروک نکه پریوت بن او دی بیشین پریوت بنه به هر دیسان کو سیمیل جی سروک نکت بریار دا خوب پل بجرده با بله الان سپاس با تو لده هکوا برو سلیمانی دارونی و لوی شوا پیام نرمان یادگار محمد لگل مانا امیش تایبت به حل بجردن یانکانی شهر سلیمانی یادگار سلاو ده به زنیاری نوی تایبت به یانکانی سلیمانی لایتو چی هیا کاما سروک دمینه توا کاما زاره چی دی که خوی حلنا بجرده توا بله هکار سلاو لتو سلاو لبینرانی کورسان 24 هەڵبەت ئەمڕۆ لە شاری سلێمانی کە یەکی دێیە هەڵبژاردنی یانەکانی ناو شاری سلێمانی و هەروها
سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجا بەڕێوە دەچن تا دەی مانگ بەردەوام دەبێت. ئێمە ئێستا لە هۆڵی نابینانی لە شاری سلێمانی لێرە لە یەکەم ڕۆژدا و یەکەم یانەشکەیانی سەرچنارە پاشکەمێکی تر لە پاش لە پشت منەوە هەڵبژاردن بۆ دەستەیەکی نوێی ئەو یانەیە بەڕێوە دەچێت. وەکو پێشتر ئاماژەمان پێکرد لە راپۆرتەکانی پێشووماندا کە لە سنووری پارێزگای سلێمانی پانزەیانە هەیە و نۆیانە لە ناو شاری سلێمانین، بەڵام ئێستا بەپێی ئەو خشتەی کە بەڕێبراتی وەرزشی سلێمانی بڵاوی کردەوە پانزەیانەکە تێیدایە، بەڵام ڕێژەکە بەرزتر دەبێتەوە چکا پارێزگای هەڵەبجەشی هاتووەتە سەر. پێدەچێت ببن بە 25 یانە و هەروە ماوەی هەڵبژاردنەکانیش لە دەی مانگەوە بخرێت تا 15 مانگ بخەیانێت چکاوەکو وتمان ڕێژەی یانەکان بوونەتە 25 یانە بۆ دەستەی نوێی یانەکان و دەستنیشانکردنی سەرۆکی نوێ و دەستەی کارژێڕی نوێ چ لەگەڵ ئەو یانانەیە کە قسەمان کردێ پێ چێ گۆڕانکاری ئەو تۆ نەکرێت لە دەستەی کارژێڕی و هەروە لە سەرۆکی یانەکاندا، چونکە ئەوانەی کە لێرە کە ئێستا ئامادەن لە یانەکاندا جارێک تر خۆیان دەپاڵێونەوە و چانسی زیاتریان دەبێت بۆ ئەوەی کە جارێکی تر بۆ 4 ساڵی داهاتوو یانەکە بەڕێوەبرن. من بۆ زانیاری زیاتر لەسەر هەڵبژاردنەکان دەچمە لای بەڕێز مامۆسا جەمال عەلی بەڕێوەبەری وەرزشی سلێمانی. مامۆسا سڵاوت لێ بێ، ئەگەر پێمان بڵێیت لەمڕۆ هەڵبژاردنەکان دەست پێ دەکەن، یاساکانی هەڵبژاردن خۆپاڵاوکردن بۆ دەستەیەکی نوێی یانەکان چییە و گۆڕانکاری چێتێکراوە لە چاو ساڵانی پێشووە؟ بانی و بینەرانی کوردستان 24 باش، ئەمڕۆەکەم ڕۆژی هەڵبژاردنی دەستەی کارگێڕی یانە وەرزشیەکان لە پارێزگای سلێمانی و هەڵەبجەی شەهید دەست پێ دەکات. یەکەم یانەش بەیانی وەرزشی سەرچنارە لە هۆڵی یەکێتی نابینەیانی کوردستان. گۆڕانکاری ئەمجارەی هەڵبژاردنەکان بە گوێرەی یاسای ژمارە ژەی ساڵی 66 یانە وەرزشیەکانی عێراق بە گوێرەی ئەم یاسایە دەستەی کارگێڕی یانەکان هەڵەبژێرە. دواتر لە یەکەم کۆبوونەوەی ئەندامانی دەستەی کارگێڕی یانە سەرۆک و جێگر و سکرتێر و دارایی دەستنیشان دەکەن و ئاراسی بەڕێوەتی وەرزشی دەکەن بۆ جێبەجێنی کارەکانیان. بە گوێرەی ئەم یاسایە گۆڕانکاریێک لە هەڵبژاردنەکان کراوە کە دەستەی گشتی باڵاترین دەسەڵاتە بۆ یانە وەرزشیەکان چاودێری و سەرپەرشتێکی پێویستە بەهێز بکەن، تەنها بۆ دەنگدان و بۆ هەڵبژاردنی چەند کەسانێک کۆنە بنەوە، بەڵکو بۆ چاودێریکردن و سەرپەرشتیکردن یانەکانیان کۆ ببنەوە. و هەموو ساڵێک لە مانگی 12 داوای راپۆرتی دارایی و چالاکی لە ئەندامانی دەستەی کارگێڕی یانەکانیان بکەن بۆ ئەوەی بتوانن باشترین خزمەت بە یانەکانیان بکەن. زۆر سوپاس مامۆسا بۆ زانیاریەکان. سوپاس هەڵبەت هەکار، وەکو وتمان لەمڕۆ هەڵبژاردنەکان دەست پێ دەکات پێ چێت لە دەی مانگەوە بخرێتە 15 مانگ لەبەرەوەی ژمارە یانەکان بەرز بۆتەوە بۆ 25 یانە. بەڵێ یادگار، سوپاس بۆ تۆ، سوپاس بۆ میوانەکەشت کە زانیاری باشی تایبەت بە پاڵاوتنی سەرۆکایەتی و دەستەی کارگێڕی یانەکان پێداین. لە سلێمانی و ئەمجارە بەرەو هەولێر دەڕۆین و پەیامدەرمان دەرباز ئەحمەد لەگەڵمانە. دەرباز سڵاو دەبێ، تایبەت بە هەڵبژاردنی یانەکانی شاری هەولێر زانیاری نوێ لای تۆ چی هەیە فەرموو؟ بەڵێ هەکار، بە گوێرەی و خشتەی کە بەڕێبەرایەتی گشتی وەرزش لە وەزارەتی ڕۆشنبیری وەرزش و لاوان دایناوە، مرۆ لە هەولێر هەرێکە لە یانەکانی قەڵای تورکمان کە ئێستا کە لەم هۆڵەیە پەیتاپەیتا ئەندامەکانی یانەی قەڵای تورکمان کۆ دەبنەوە، بڕیارە کاژمێردا پاشان خولەکێکی تر هەڵبژاردنی سەرۆک و دەستەی کارگێڕی یانەی قەڵای تورکمان دەست پێ بکاتن. ئەمڕۆ ئێوارەش هەر لە هەولێر کاژمێر 4 لە هۆڵی یانەی ئەکات لە بارگا یانەی ئەکات هەڵبژاردن بۆ دەستەی کارگێڕ و سەرۆکی یانەی ئەکات دەکرێتن. ئەوەی پێشبینی دەکرێت ئەمڕۆ دوو سەرۆک یانە دوو ڕوخساری نوێ ئەرشی یانە ئیشتر بگنە دەست کە یانەی قەڵای تورکمان کە کاندیدێشی بێس هەیە کە کاک نەجمەدینە ئەرشی بەڕێبەرایەتی بەڕێوەبەری یانە قەڵای تورکمان بگرێتە دەست، و هەروە پێشتریش سەرۆکی یانەی ئەکات بۆی باری خراپی باری تەندروستی بڕیاریدا بوو دەستبەرداری پۆستەکەی بێن. زانیاری زیاتر لە محمود حەزیز جێگری بەڕێوەبەری گشتی وەرزش وەردەگرم. تایبەت بە هەڵبژاردنەکان و خشتەی هەڵبژاردنی سەرۆک و دەستەی کارگێڕیانەکان کاکاتت باش. دەمەوێت سەرتا پرسم ڕێنماییەکان چییە بۆ سەرۆک و دەستەی کارگێڕیانەکە خۆیان هەڵبژێ. زۆر بەخێر بێی. تەمان ڕێنماییەکان لە سەر بڕیاری قانونی 18 ساڵی 1986 کە بە پێی بڕیاریش پەرلەمانی کوردستان ئەو قانونان یاخود ئەو یاسایانەی کە لە عراق دەرچوو ڕەت نەکرایەوە لە کوردستان جێ بدەکەێت. تەنیا یەک یاساش هەیە بۆ یانە وەرزشیەکان، ئەویش یاسای ژمارە 18. ئێمەش دوای ئەوەی کە بە نووسراوێکی ڕسمی لەلایەن وەزارەتی ڕۆشنبیری و لاوان ئاگادار کراینەوە کە هەموو دەسەڵات بەڕێز بەڕێوەبەری گشتی وەرزش دراوە، ئێمە هەستان چەند لێژنەیەکمان پێکەینە و دوای گفتوگۆیەکان هەستان بە جێبەجێکردنی ئەو بڕیارانە. ئەوەیش کە گۆڕانکاریەک لە جێبەجێکردنی هەڵبژاردنی ساڵی 2013 جیاوازە. ساڵی 2013 پۆستەکان هەڵبژاردنی پۆستەکە سەرۆک
زیگر دوای آوا کتاب دبو برپرسی داره ایو سکتیر با تعیین یعنی به دامزرانی لاین دسته کارجر برز دکر آوردن بله من آوی قانون هجدوانی همو یک سلیا هفت کس بوه لپینس کس کم تنیا آوی یعنی آنها هولیر تنیا یعنی کانی هولیرو زاخو دهوکو شیروان نبی آوانه نه کس این آوانه تیر همه هفته بود آوانه لبر آوی یعنی زمانوارینو هر وقت دسته گشتیان زیادتره دسته گشتیان زیادتر یاری کانیشان احتمالا پیوستیان به دسته کارجری زیادتره بی بوی آوانه لپینس تا هفته است آوی زنیت من یعنی قلای ترکمان آمریکا انجام داده بود هفت کس وی هلو زاد و لواش دا دوای آوی که وزور دوا کاری من بوهات که دوایان که الاستثناء يعني للرقاب دري اوي كوا برنامج امادين شكل لياسا كدري دينا بلاني كم برنامج امد ياخذ اوي برامج برنامج كوا توش بزراعه وزنا صناعه وتجاره بو رقم في هذا غير مرزا افريتك لدستيكار جري بي مرسندا نخر لا لو بريال مرزني رنگ او جوری گفتم لگر ریزم با هم آفرت ورد شوانه گن او گفتم از زور پیاوی یعنی دگرایم با نه با کمی دسته کار جریک آفرت اکمان دیتا او کار چی بود لبرداره شو لده ها کم رو دو آخره او کار کسی خوی بس تنیا روژی یک شم او رو دو آخره هر بجاردی آکری و بردارج لبر اول سد داوه کاری خوان و دیارا گران کاری چی زور هیه لو دو یعنی یعنی پاله راوی زور هیه و آگا در جنبونه به تایبتی لسه داوه کاری شم بو من دو آخستیم بو یک شمش که وک او رو یعنی نک بری رد کرابی تو نخیر بس دو آخستنی پیو دیارو انشاءالله شکان چون دبی با بیانی وانا شتکان لوی دامد بیانی پیش مرگ هولی رو اسب سواری دو روز بر روز بر دوام دمین هتا و کو روزی شازده مگ بزرگ نکان لشاری هولی رو یعنی کان سونی هولی رو دور بری انجام داده. کوی گشتی پروسه که پیمان در روز دخیل. نخیر زیادتر دخیل لبرم چکه بس یا هولی سیویه گیانه یا یعنی اگر روز دو یعنی بکنی پیوستی به پازش شازده روشه. سپاس با محمود عزیز زیگری گشتی بر روبری گشتش و وزارت روشنبری و شولاوان بله بس کرد هولیر سیویه گانه بیانیش بریار یعنی پیش مرگی هولیر و بیانی اسب سواری ندالتی هولیر هر بچه جدی نیم بود کریو استاد سنخوله ششتر هر بچه جدی سرکو دسته کارجر یعنی قلای ترکمن و کاجمیر چوارش لبرگه یعنی اکاد هر بچه جدی سرکو دسته کارجر یعنی اکادی انکا و بر روبری سیت. بله در باس احمد پیام نرمال هولیر و سپاس بو تو سپاس بو آلان لدهوکو یادگار